لا شاروشکی تەکیەی سەر بە قەزای چەمچەماڵیە و ئیدارەی خوێندنگەیەکی ئامادەیی دەسووتێنرێت و بەهۆیەوە سەرجەم کەلوپەل و بەڵگەنامەکان لەناو دەچن. پەیامدێری هێنین ڕایگەیاند درەنگانێکی شیوع ڕابردوو ئاگر لە خوێندنگەی ئامادەیی چوارچرا لە ناحیەی تەکیی کاکەمەند بەردراوە و بەهۆیەوە ئیدارەی خوێندنگەکە بە تەواوی سووتاوە. بەو هۆیەشەوە بەڵگەنامە و دۆسی و کەلوپەلەکانی ناو ئیدارەکە لەناوچوون. مامۆسایەکی خوێندنگەکە ئاماژەی بەوە کردووە ئەو کەسانی خوێندنگەکان سوتاندووە لە ڕێگەیشکاندنی پەنجەرەیەکی خوێندنگەکەەوە چوونەتە ژوورەوە و جگە لە ئاگرتێبەردانی ئیداریی خوێندنگەکە زیانی زۆریشان بە خوێندنگەکە گەیاندووە. سەرپەرشتیارێکی پەروەردەیش دەڵێت لە پێناودوانەکەوتنی تاقیکردنەوەکاندا لە خوێندنگەیەکی دیکە هۆڵی تاقیکردنەوە ئامادەکراوە. بەڕێوەبەری بەشی پۆلیسی چەمچەماڵیش باکێنێنی ڕاگەیاند پۆلیس لێکۆڵینەوەی لە ڕووداوەکە دەست پێکردووە. دەربارەی ئەم خوێندنگایە ئامادەی چوارچرا ئەم شەو لە نیوەشەوە ئەم خوێندنگایە سووتێنراوە. ئەمڕۆژ پێنجشەممە یەکەم ڕۆژی تاقیکردنەوەکان بوو. خوێندکارانش ئەبوایە لە ساعت 9 دەستیان بکرا بە تاقیکردنەوەکان بە دوو وەجبەشن. بۆیە ئێمە هەستاین بە لەبەری خوێندنگاکە بەڕاستی شایانی ئەوە نییە و ناتوانین تاقیکردنەوەی تا بکرێت لەبەر ئەو وەزعی کە خۆتان ئەیبینن ئێستا چۆنە. بۆیە تاقیکردنەوەکانمان گواستەوە بۆ خوێندنگایەکی تر. ئێمە وەک ئامادەی چوارچرا ئەمشەو کاژمێر یەک و دە دەقە خوێندنگەکە مەناگرێتە بەدرا کۆمەڵێ شتومەکی تاقیکردنەوە و هەروە ئیدارە سوتێنرا کۆمەڵێ کۆمپیوتەری تاقیگەی زانستیەکەمان ئەویش هەر بە ئاماشەوە دزراوە. اینجا داواکارین لە هێز ئەمنیەکان زیاتر گرنگی بدەن بە خوێندنگەکەمان لە ڕووی ئەمنیەت و پاراستنی خوێندنگەکەمانەوە. ئەمە یەکەم جار نییە شتیوە لەم حاڵەتە ڕوودەدا چەند جاری تر دزی و سوتێنرا. و دیارە من وەکو خۆم کاژمێر یەک و نیوی شەو لەلایەنێشە لە مامۆساکانی هاوڕێم و ئاگادار کراومەتەوە کە خوێندنگەکەمان سووتێنراوە. دوای ئەوەی کە چوومە سەیرەکەین لە یەکێک لە پەنجەرەکانەوە کە کەتیبەکان شکاندووە و هاتوونەتە ژوورەوە وەزەر و زۆرێکی زیان یەکی زۆریان گەیاندووە بە قوتابخانەکەمان. بەنمونە ئیدارەکەمان بە تەواوەتی سووتاوە، هیچ شتێکمان دەرنەچووە کە ئیتر تەواوی پێداویستەکانی هیچ شتێکی دەرنەچووە و لە تاقیکردنەکەشماندا چەند شتێکی تایبەت هەبووە کە تایبەتە بە هەندێک دەرسی فیزیا و ئەحیا و وەداتاشۆ و چەند شتێکی ترمان هەیە تا ئێستا دیار نییە.